بە ناوی خوای گەورەی میهرەبان سڵاو لە ئێوە بینەرانی خۆشەویست خۆشحاڵم کە لە دەرفەتێکی دیکەدا بە خزمەت ئێوەی خۆشەویست گەشتمەوە لە بەرنامەی ئاوەدان بێ خۆشەویستانم ئێمە لە ناوچەی سیوەیلین ناوچەی سیوەیل کەوتۆتە ئەوەی کە پێ گوترێ مەنتیقەی شارباژێڕە بەڵام بۆ خۆی ناوێکی تایبەتی هەیە مەنتیقەی سیوەیل و لە سیوەیلیش لە گوندی بارەی گەورەی هیوادارم ئەمڕۆ بەرنمەیە بکەین کە بەدڵی ئەوەی خۆشەویست بێت ئێرە ناوچەیەکی خۆش و هەروەها ناوچەیەکی سەوزە تەمە ناکەم کە بەرنمەکەتان بەدڵ بێ و ئەو لەحزەیە کە لە بەردەمی بەرنمەکە دانیشن لە بەردەمی تەلەڤزیۆنەکان دانیشن خۆشی و شادیەکتان بۆ بێنێ فەرموون بە ئەمڕۆ لەبارەی گەورە بی. بەم بەیانی زووە هەڵساوی بەتەما کوێی بۆ کوێیت؟ بەتەمام ئاوا بڕۆم بیلا ئەمانە شوانن. بەس شوانی خۆتانی یاخود شوانی ئاوایی؟ شوانی خۆمانە وەڵا شوانی خۆم. باشە بابزانم تۆ بەس ڕەشەوڵاخت هەیە یاخود ئاژەڵی تریشی لێ مەڕوشت؟ ڕەشەوەڵاخم هەیە من ئەرە. ڕەشەوڵاخ ئەوە هاوین دیارەکەی بێ بەو چێوەی پوش و پەڵاشە خۆن بەس ئەی زستان چیان لێ؟ وڵا زستانە بێ بە تفاق و هین بەخێوی کەین بۆ خۆمان بێ ئەوەی گیای بدرێ بۆیە درۆی و بش نەدرێ بێ لە سلێمانی بۆی بکڕێ بێ بێنێ بۆ ئێرە. ئاژەڵداری بە زەحمەت نییە بۆ ئێوە؟ بەخوای وەکو زەحمەت لێرە باشە نەوەڵا زۆر زەحمەت نییە. ئەی کە دەریانەکەی لەو چێوە ئاو کانی و شتوای لێیە یاخود لێرێ؟ مان زۆر زۆر هەبوو ئاغلەبی وشکی کردووە ئێستا لەم ساڵە وشکا و ئایتر بە زۆریە بێ بیانهێنینەوانە چەمەکان ئەرەڵا ئەم چەمە ئاوی تیایە و ئەمانە خوارەوە ئاویان تیایە ئاوە. بابزانم هینە تۆ هەر لەگەڵ ئاژەڵداری خەریکی یاخو باخوشتیشت هەیە؟ وڵا من باخم هەبوو لە بە باخانەوە خەریک بووم بەس مای تقریبان سێ ساڵ ئەبێ زۆر زۆر کۆڵی پێوە هەڵناگرم بە باخەوانیەوە گوێز و ئەمانەمان هەبوو بە زۆری ئیسا پارێ ناکایزە دیتە لە خاریجەوە دێ ئەرەوەڵا. باشە بینیم تەوراسێکیشت پێ تۆ تەوراسەکە بۆ چییە خۆ بە تەمام گەڵا بۆ ببڕم بیلامان ئەم ساڵ لەوەر کەمە عیب نەبێ هەستم کرد پوش و پەڵاش هەیە بەڵام کامڵ نییە کامڵ ینی قوربان دیتە باران کەم بووە ناڵا کامڵ نییە نەوەڵا کە ئا پێی لێنێ و بیلامانە گاگەل بێ مەڕ بێ تو بە خۆی لە ژێر قاچە تێکە قرت پێ ئەرەوەڵا ئەی گەڵا گەڵا دارماز و یا گەڵا دار بڕ و باشە خۆ هەردووکی یەخۆن هەر مازوار و بەڕواریش هەرە خۆن بیلامان بینیم ئەتگوت هەندێک لەم جۆرەکە شتانە ئەڵی دابەستن نەوەڵا دابەستنی سەحراین بیلامانە بەس کورە ساڵان حیوانی ئێرە زۆر جوان بەم ساڵ دیتە لە وەرکەمە ماشەڵا ئێستاش جوانن. وەڵا خراپ نین ئەرێ وەڵا جوانن. ئەوە ئێستا لە کوێ یتەوە هین خەریکی ئاواشتنە بووم لە دۆ ئاواشتن ئەی تۆ پێم بڵێ بۆ تۆ بە زەحمەت نییە کە کەم ئەندامی بەخوا ئیتر ڕاهاتم لەگەڵی باشە ئەم منتیقی شارباژێڕە وەختی خۆی حکوومەتی باعز ئەلغامێکی زۆری بەجێ هێشت تۆ با بزانم تۆ بە ئەلغام والە باڵێ باش کەواتە با بزانم تۆ بە ئەلغامی عێراق وە لێ هاتوای ئێران بە ئەڵغامی عێراق ئارەوە باشە ساڵی چەند وا لێ هەو ساڵی 94 ئەو کاتە بۆ کە وردە وردە دێ گوندەکان ئاوەدان بەڵێ ئەوە نەبوو لە نەوەیەکە لە نەوەیەکە لە نەوە دووە گوند ئاوایان بوونەوە. باشە لە لادێیا ژیان بە زەحمەتە ژیان سادەیە زەحمەتێکی زۆری دەوێ بازووی دەوێ تۆ ئەم کەم ئەندامیت ڕێگای لە ئیش و کارت نەگرت بەخوا وردە وردە شکر هەر خەریکم ناوەڵا لەخوا بە زیاوێ بۆ خۆم بە پێ توانای خۆم بە پێ توانای خۆم من شکر هەتا ئێستا کە ئەمە دراوسێمانە بە پێ توانای خۆم کرێکارم نەگرتووە بۆ ئیش هەر بۆ خۆم ئیشەکەم ئەنجا ئەمە دەشتێکە ئەمە هەموو باخە ئی خۆمە نەک لێرە خوانی بڕێ نیوەی ئەم دێ ئی منە بۆ خۆم بەم دارچەقانەوە لەنەوە چوارەوە دوسێ قاچیان بۆ کردم قاچەکان بە عمل ناتوە هەر بەم دارچەقانە ئەگەڕێ ئیوە هەیە جاری وایە پەنجەیەکی مەسەلەن بۆ نونە کۆڵە یا مەسەن پەنجەیەکی نییە دنیای لێتەوە یەک بەس تۆ ماشەڵا باش ئێستا من قاچێک شو ئەم دوو پەنجەش میش ناکە ئەلێرەوە کە ئەڵغام لیاوە ئەلێرەوە لیاوە بۆ ئێرە ئەمە ئێسقانەکە بە دەرەوە بوو خوا بە خەیاڵمان نەهات. نا مەبەستم وەیە شکور تۆ بێ ئەمەل نیت و تا الحمدللە. ئیشەڵا قەت بێ عەمەلیش نابم و هەتا ئەو ڕۆژەش هەتا ئەو ڕۆژەی تەمەن تەواو ئەبێ من خەریکی ئیش خۆمم. یاڕەبی خوای گەورە سەلامەت. بە قوربانت یاڕەبی سەلامەت بە ساغ. چیت هەیە بابزانم چیت کردووە؟ وەڵاهی وەڵای باخ و باخات میوەهاتمان هەیە قۆغمان هەیە گوێزمان هەیە تر قەیسی ئێستا وەختی نەما قەیسیمان هەیە تر بۆ خۆمان بێستانمان کردووە بەشی خۆمان نەک ئۆ ئاژەڵدار نی؟ نەوەڵا لە تەقریبی شش ساڵ حەوت ساڵە حیوان وشتەکەم فرۆشت چوم لە سلێمانی دام بە خانوویەک و دوکان کوڕوشت بۆ خۆیان دەمیان تێناوە من جووا لێرە ئیشەکەم تۆ بە دایمی لێرە یا زستانان ئەچیەوە بۆ شار؟ قوربان من تەقریبی سی ساڵ زیاتر لێرە بوو ئیتر کە مناڵ هەموو مەکتەبیان تەواو کرد و چوونە مەکتەب و چوونە هینا ئێستا هەمە مامۆستای هینا کیمیایە و کوڕەکەم بۆ مامۆستایەتی دەرچوو شمولی نەکرد وا لە کۆمپانیایە و کوڕم هەیە جامیعی تەوا کردو ئەویش وا لە کۆمپانیایە و بۆ خۆمان لەگەڵ پیرێژنەکەی وا لێرە دانیشتین لەگەڵ ئەم دراوسیانە دانیشتین بۆ خۆمان ئیشی خۆمانەکەی خوای گەورە سەلامەت بە قوربان دێکەتان شکر خۆشە و شوێنێکی ئارامتانێ وابزانم هەوای منتیقەی شارباژێڕە ئەمە هینە شارباژێڕی سەختی پێڵێ لەم مەنتیقەی خۆشتری تیا نییە هەتا ئەچێتە نۆرک و سوورەبان و شێخەڵمارێن و ئەچێتە ئەم موچەکە مەنتیقەیەکی خۆش لەخوا بەزیا بە تاستا نەقڕە نە ئاژاوە هیچێکی تیا نەبوو ئەهلێکی چاک لەخوا بەزیا قوربان ئاوا کە سەیری بارێ گەوراکەی چۆڵە چۆڵ چۆڵ دیارە ئایا هەر چۆڵە یا خەڵک چوونە سەر مڵکەکانیان و موچە موچەیە ئەڵێ پێشێکی بەخێراتنتانەکەم بەخێبێن سەر چاوم وەڵایی کەمی لە ناو دێگا هەمووی موچە موچەی هەر کەسە لەسەر موچەکەی خۆی کردوێتی ئینجا هەمووشی ماڵەکەی نیە هەیوا بە هەموو بە جمعان بە هین دێتەوە بە سەردان دێتەوانێ بۆ سیاحەتی خۆی یەتەوە جمعان وە نیە لە ئاوادانی ئاوادانی هەمووی هەوا دستانە شەش حەو ماڵێکی لێ منینەوە تەواو. باشە تۆ لەوەتەی ئاوەدان کراوەتەوە هەر لێرەی؟ ئەوەتا کە ئاوارەکە ڕامان کرد یەکەم کەس من نەچوومە هیچ شوێنێک کە ڕام کردو لە ئاوارەکەی هاتوومە بارێ لە وەختیەوە بۆ هیچ شوێنێک نەچووم لەو کاتەوە لێرە. لەو کات لەو کاتەوە لێرەی بەس ئەی بە چیەوە مەشغوڵی لێرە؟ بە زۆری بە ئیشی ئەم سەر حدودانەوە بە ئیشی ئاژەڵداریەوە بە باغداریەوە ئیتر هەڵۆگیرین بە هەموو جۆرێک بەس هیچ شی ئیسفادەی نییە بۆمان. بە دیوی ئێوە ئێرانە واتە کوردستانی ڕۆژهەڵاتە دێیەکانی ئەو دیوە چۆ کوێن؟ دێکانی ئەو دیوە لە حازێمەوە ئەوە سیسارگە وەکانی مامرە ئەوە بەو لاوە بلەکێیە ئاوە گەڕێتەوە بەم لاوانێ گەرماوە نیروانە سەربەردە ئاوا هەتاچێتەوە گەروان و لێو راچێ بۆ لاوە منتیقی ئەو دیوە دیونۆ سێولێتەوە سەر چەمی چۆمە نەبڕێتەوە کەواتە ئێوە کەوتونە سەر حدودی بانە ئێمە کەوتوە سەر حدودی بانە بەڵێ باشە هیچ ئاڵووێریەک لێراکری بەخوا ساڵان باش بوو هەموو مەرز و شت بوو لێرە زۆری لێ بوو بەڵام ئێستا هیچ شتێک نەماوە کەم کەمەیەک دێ شت دێ بەس هیچی وا نیە بڵێیش بە پێ ئەگەر بێ شتێک بێ وەک حەیوانێک شتێک ئەم دیاوە دیو پێ بکەیت نا هیچ شتێک. با بابزانم لەبارەێ کە دانیشتووی بارێیت تا چەند دڵخۆشیت؟ زۆر زۆر پێی دڵخۆشین بەڵام هیچ سوودێکیشی نییە بۆمان تەنها عەزێتێکی زۆر و بە خۆڕاییە. واریاتەکەمان واریاتەکەمان هیچ شتێکی پارە ناکە حەکیم هەمانە بوێ کابرا هیچ شتێکی پارەی بۆ ناکە. جگە لە ئاژەڵداری ئەی تۆ هیچ مەشغەڵەتێکی ترت هەیە؟ مەشغڵە ئێوە عەرزم کردی بەس ئەگە ئیشی ئەم مەرزانە هەبێ بۆ سەر حدودانەوە هەبوو ئەوە باش بوو بۆمان ئینا بە تەما ئیشی فەلاحەتی و مەڵکداری بی هیچی ئەو سوودەی نیە کە ئیسفادەی لێ بکەین. لێم پرسی وتم شیرەکە دۆشن یا نەوتت بەخوا کەس نییە بیان دۆشێ و نەوەڵا هەر گوێرەکەکانی خۆن. وەڵی کاکە گیان کەس نییە ئێمە بخۆمان لێرە هەموو کوڕ و شتەکانمان هەموو لە شارن خوانێ بڕێجیان بوونەوانێ و لێرە نین و تەنها هەرە و خێزانەکەم ئەویش ناتوانێ ئیتر مەجبورە بۆ خوان حیوانە گۆلەکان بیخۆن. دەی باشە بەشی خۆتان لانی کەم بەشی ماست و دۆیەکە تۆز تۆزێک ئاو دوو مانگانە دۆشەویستێکی چۆڕێک بە دوسێ ڕۆژ تۆزێکی لە هەوێنەکە ئیتە هەرچۆنێ بەشمانەکە. ئەڵێم کاک ئەحمەد وتی بەو خوایە ناتوانێ پیرێژنەکە ناتوانێ دەباز نازانم هەر فعلەن ناتوانانی یان نا بە قورئان نازانم زۆر ناتوانم. جاران لە قەدیمە ماشەڵا ژن ئازا و ئەوانە بوون نازانم ئێستا مەسەلە چییە؟ ئازانین ئەنجا من نەخۆشیشم ساغ نیم دوکەڕ عەمەلیات کراوم. خوا شیفات بایە. سمتم کراوە ئی چاوم کراوە توانام نەماوە بەخوا سەد دانە سەر حەویان لە ماڵیە مابوو کولی ڕۆژە دوو مەشکەمانە ژان هەموو شوێژ و ڕۆنەکەرە و ئیشی مڵکان هەموو شتێکمانە پێم بڵێ با بزانم وەختی خۆی مەشکە ژان وە مەشکەی پێست. ئەرە وەڵا زۆر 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 نازانم هینی مەچکەی پێست خۆشترە ینی دۆ شتەکەی وە خۆش زۆر خۆشترە ئەی باشە با بزانم بزانم کەشکت کردووە کەشک ئەرە وەڵا زۆر باشە ئەرە وەڵا باشە ئەی تەمان ئەوە شیرێژ و ڕۆنەکەر هەر لێگەڕێکە تێکەڵەکەیت و بۆ بەیانیان و ئەوانە شتێکی خۆش بوو ئەی بابزانم تەون و ئەو شتانەتان هەبوو نەبەخوا تەونمان نەبووە ئەی ئەم هینە کە گوریس و قایاسە و ئەو شتانیان دروستە کرد تۆش لەو شتانەی چی بەخوا من هیچم لێ نەزانی ئەو شتانم هیچ نەیەکرد نەبەخوا نەبەخوا دەی باشە دەشی مەشکە ماڵان و شروشتمان بەکارە هێنا و ئیشی مڵکانمان نەکرد و توتن و پیاز و ئەم شتانەمانە کرد تۆ با بزانم لەگەڵ کاک ئەحمەد هەر بە تەنیا ماون بەخوا خوانێ بڕێن نۆ مناڵمان هێشتا بە تاقی تەنیا ماوی. غەریبیە دوایی کە دودا. ناخۆشە دوو بە دوو لەسەر سفرە دانیشن ماشاءاللە دانزە سەر خێزان بووین ماشاءاللە ئێستا خوا نەبڕە هەموو ژنیان هێنا و شویان کردو هەموو لە ماڵی خۆیانن. ئەی باشە ئێوە کەواتە ئەو مانگا و شتانەی کە هەتانە بە زەحمەت بۆتان بەخێو ناکرێ گەر هەردوو بە زۆر بە زەحمەتە زۆر لای خەڵک بوون هێنانمان و پیاوەکە پێی بەخێو نەکرانین ترەوە هێنانیەوە بە خۆ دوو مانگە شوانیانە دەبا تاقەتیش لیان نیە نازانم بە تەنها چیان لێ بکە. باشە با بزانم ئەگەر کاک ئەحمەد بڵێ با بڕۆینەوە بۆ شارە چیوە؟ بخوا هەر حەزم لێرە حەزم لە شار نییە نە بەخوا حەزم لێ نییە بەخوا ئێرە خۆشە بەخوا ڕەمە هەفتە چوار ڕۆژ لێ بم بێتاقەت دەبم بۆ ئێرە ئەرێ بەخوا دەسەڵاتم بێ بە پێ دێمەوە ئەمن نابێت کەس و کار کەس لێرە هەیە خوشکێک پورێک نازانم کەسم لێرە نییە نە بەخوا نە من ناحمە کەسمان لێرە نییە بخۆمە ڕۆژ کاک ئەحمەد حتمما ئەچێ بەلای گاوگۆلەکەیا و گاگۆلە چێ بەلا ئاو جۆگا و شتەوە نەمامە دێرە چنارە دێرێ ئاوای تر قوربانت بم مثل نۆڕان دێتەوە نان لەگە خوا ڕاتەوە بۆ کێوان. تۆ پێم بڵێ ئێستا لەسەر تەنورەکە دانیشتوی چ دەکەی؟ وای دانیشتم تەماشایانەکەم و پیانەڵێم و خۆ من ئەڵم ئاوا بیانکەن و خۆ نازانن. ئەوە چیت لە بیرێنە تۆ بابزانم لە ڕابردووە قەدیمت چی بیرەخات؟ بیری نانکردن و هەموو ئیشێکم بیرێخاتەوە. حاجی وەختی خۆی سەر تەنور و شت وەکو ئێستا نەبوو وەکو قۆخ و ئەوانیان کرد و سەری هەبوو جانی تەر بە تەرتیباتە. بەڵێ بەڵێ بیلەعمانەیان کرد بە خانوو لەسەرەوە کە هینیانە گڵیان سەرە کرد و تەندورێکی ئاوایان دانای تر ژنان کۆ بووین و نانمان لێ کرد و جا زۆر جار دووسێ مەشکەشی پێوە بوو بە هاڵە بەش با دووکەڵ بگرێ ئارە وڵا ئارە وڵایان با دووکەڵ بگرێ مەشکەشی پێوە هەڵاوەسرا و ئیسفادەشان لە ژیلەمۆکەشە کرد دوای شتیان خستە سەر ئارە وڵا ئەچوو خەڵوزەکانە دەرێ نانیان کوژان ناکردنە تەنەکەەوە دایانە پۆشین و. ئیتر دەچوون چێشت و شتیان ئاوە ماش و شتیانە خستە ناوە کوڵی و ئیتر هینیانە کرد لایەنە هێز بەزایە بچێ پشکۆکانیشی. حاجی تۆ پێم بڵێ تۆ وەختی خۆی لێرە لە بارێ لە دایک بوو یاخود لە دێی تر بوویت و دوایی هاتووی بۆ ئێرە؟ من کە وەگەڵێن وەسمی دایکم وان باسیان کردەوە من لە ئەحماوایە لە دایک بووم. ئەحماوای ئەمیامی لای پیری شەوکێڵوانە بەڵێ لەوێ لە دایک بووم نازانم بۆچی ماڵی باوکم چوونەوێ و ئیتر جا هاتوونەوە ئێرە هاتوونەوە باری هاتوونەوە ئەم دێی خۆمان ئارە وڵا حاجی کوێرەوەریشی زۆر بینیوە پێم بە بزانم بزانم لێرە چیت کردووە ڕەنج و کوێرەوەری تۆ چی بۆ لێرە واللهی بڵێ چی نەبوو توتن کردن بوو بژارکردن بوو توتن پێوەکردن بوو شەتڵ لێیان بوو دروێنە بوو ئیتر هەموو ئیشێک هەر پیاوێکمان ڕۆبێتە دەرەوە بۆ ئیش ئەبێ بۆ شوێنەوە بووینایە. باشە حاجی تۆ پێم بڵێ ئەی خۆ حەتمەن شتی خۆشیش هەبووە بازم یادەوەری خۆش و ئەوانە چیت هەن؟ وێری خۆشم نەبووە نەبەخوا بە ناشکوری نەبێ یادەوەری خۆشم نەبوو مامۆستا بۆ بۆ ینی خۆشم نەبووە یان باوکم مردووە یان دایکم مردووە یان برا مردووە یان ئیتر مناڵم مردووە ئیتر بۆم هین نەبوو. بە مناڵەکانیشەوە دڵنیام لەوەی کە عەزێتێکی زۆرت بووە چونکە دەزانم لەگەڵ ڕەنج و کوێرەوەری زۆرت لەگەڵوان. مامۆستا گیان زۆر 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 کوێرەوەری زۆرم لەگەڵ کێشاون لەگەڵ مناڵەکان هەتا ئێستا لەگەڵم هێناونی تر نازانم جا لە ئێستاش بەدواوە چیم بەسەر. کاک دەروێش گیان ئەزانی کە جەنابت یەکێکی لە پێشمەرگە دێرینەکان لە 18 ساڵیەوە بووی بە پێشمەرگە با بزانم چەندێک ئێستا دڵ خۆشە بەرهەمی پێشمەرگایەتی ئێستا ئێمە بە جۆرە لە جۆرەکان حکومڕانی خۆمان هەیە واتە لە کوردستانی باشوورە بە جۆرە لە جۆرەکان کوردستانی باشوور ئازادە و ئێمە ئێستا خۆمان حکومڕانیەکەین ئەمەش ڕەنجی چەندان کەسی وەکو تۆیە تا چەند دڵخۆشی بەوەی کە ڕۆژە لە ڕۆژان پێشمەرگایەتیت کردو و چەکە کردوتە شان و بەم شاخانەوە بە پێڵاوی لاسیکەوە هاتوچۆت کردووە و چوزانم کەمین و شەڕ و ئەمانە ئێستا ئێمە خاوەنی حکوومەتی خۆمانین تا چەندێ تۆ دڵت بەمە خۆشە؟ خێربن یاخوا سواس وەڵا جا دڵخۆشی و ناخۆشی دوسێ ئینی هەیە من لە ڕابردوی خۆم پەشیمان نیم شانازی دەکەم بە ڕابردوی خۆم و بە مێژووی خۆم و لە بەرەی میلەتەکەما بووم و دژی میلەتەکەم نەبووم و خەباتم کردووە لە پێناوی چەوسانەوەی میلەتەکەما و لە پێناوی داگیرکاری وڵاتەکەم و کللتور و ئەدەب و مێژوو و خاک و نیشتمانەکەم بەڵام ئێستا بەداخم بۆی کە ئەوەی ئێمە خەومان پێوە بینی نەبوو وا نەبوو ئەوی ئەو شەیدانە خوێنیان بۆ ڕشت و خەونی زۆر لەوە گەورەترمان هەبوو. ڕاستە ئێستا ئازادین ئازادین ئەمانای بەسن ناو ئازادین بەڵام ئازادیەکە کە خەڵک برسی بێ و خەڵک ناڕازی بێ و خەڵک معارز بێ خۆش نییە بەداخ باشە کاک دەروێش تۆ مادام پێشمەرگە بووی لە تەمەنی هەدە ساڵیشەوە با بزانین چی یادەوەریەکت هەیە یادەوەرێکی گرنگ یادەوەریەک کە بۆ ئێستا کە خەڵکی لە بەردەمی تەلەڤیزیۆنا دانیشێ ئەم نەوەی کە ئێستا مەسەلەن بۆ من بە جۆرە لە جۆرەکان ئەو شۆڕشەی کە هەبووە ئێستا بۆ بە ڕابردوو تەنانەت مەسەلەن بۆ من ڕەنگە لە یادەوەریشان نەمابێت بەس من حەزەکەم ینی شتێکی وا کە جێگای بایەخ و گرنگیە بۆ ئێستا ئەگەر شتێک لەو بابەتەمان بۆ باسکە وەڵا ژیانی پێشمەرگایەتی ساڵەکانی هەشتاکان بەڕاستی هەموو ڕۆژێک و هەموو دقەیەک و هەموو سعاتێکی یادگاری و یادەوەریە بەڵام ئێسا حاڵەتێ ئینسان ناوێرە شت باسکە کە باسیەکەی بەڕاستی ڕەنگ مناڵەکانی خۆش ئێستا من مەسەرەن باسیەوە بکەم بڵێ وەڵام من لە شەڕێکا بووم و تۆپ وەک باران باری و فیشەک وەک باران هاتووە ڕەنگە مناڵەکەی خۆی باوەڕ باوەڕ بێن بەڵام ژیان قورس بوو خەبات قورس بوو بەڕاستی پیاوی ویست خەبات خەبات و پێشمەرگایەتی شۆڕشکردن پیاوی بەورە و پیاوی بە تەحمل و پیاوی ئەویست باشە کاک دەروێش با خۆ ئەزانی چی کوردەواری قسەیەکی ئەڵێ تفی بەرەو بە ڕووی ئینسان خۆیەگرێتەوە ئێمە هەر ڕخنەیە بگرین یا هەر شتێک بڵێن بە بە ئەم دەسەڵاتی خۆمانە بە حکومڕانی خۆمان هەر بە خۆمان ئەڵێن بەڵام خۆ حەقی وەشمان هەیە کە گلەیی بکەین ئێستا ئەچیەک و تۆ کە لە تەمەنی هەدە ساڵیەوە دایان شەو بەسەلەن. قاچ لە بەرد مەسەلەن هەڵتوتاوە و مەسەلەن لێوە لەرە و ترس و چوزانم ئەم هەموو ڕەنج و هینێکە یاتانە بۆ شۆڕش و بۆ سەرخستنی شۆڕش تا چەند ئێستا مەسەلەن بۆن منە وەکو پێویست ڕێزتان لێگیراوە؟ وەڵا بەداخەوە وەک پێویست نییە وەک پێویست نییە نەخێر. من لە نەکەر ئێستا ینی لە شوێنی تریش بینیومە ینی هەندێک لەو بەڕێزانی کە ئاو ڕابردویان هەبوو وەکو ئەوی کە جەنابەت یان ئێستا کە پرسیاریان لێکەینەوە جۆرێک لە حوزنیان هەیە جۆرێک لە نازانم ینی خەریکە بڵم کوڵی گریانیان هەیە بۆ ئەو ڕابردوو. ئێمە هەتا جەنابی مام جەلال خوا لێ خۆش بێ مابوو بەڕاستی بەڕاستی هەستمان بە بە کەموکوڕی ناکرد لە خۆمانە هەستمان بە بێکەسی ناکرد بەڵام لە دوای جەنابی مام جەلال بەڕاستی بێکەسین کەس نییە لامان لێ بکات. ئەی چۆنە ئێستا دوای ئەو تەمەنە و هەروەها دوای ئەو ڕابردووە ئێستا هاتوویتەوە و لە گوندەکەی خۆتا مەسەلەن بۆن من مەخە شوێنە شوێنی لەدایک بوونمە شوێنی باو باپیرانمە قبری باوکم لەو بەرەوەیە قبرسانەی باپیرم مینەکم ئەنجارەوە ئەنواع یادگاری و یادەوەریم هەیە لەگەڵ لەگەڵ هەموو دار و بەردەکانیا هاتوینەوە مەجبورین ئەبێ هەتا بمێنین ئاوەدانی بکەینەوە. بینیم ماشەڵا هەر نانێکی متەوازع و سفرێکی متەوازعت هەبووە. وەڵا جا خواردنەکان بڵێم لەگەڵ خواردنا من بینم زۆر خراپ نییە هەرچی بێ ئەی خۆم. چۆنیت؟ باسەکەم حاڵی باشە شکر. یاخوا باش بی. بەتەمای چیم هەموو بڵێ؟ وەڵاهی تر لەسەر داوای جەنابت و ئەو ئەزیزانە شتێکتان پێشکەشەکەم ئەوە لێرە سڵاو ڕێزم هەیە بۆ هەمویان خۆ مرتاحی هەست هەستی نیگەرانی ئەوانە نییە تۆ پێم بڵێ من لەگەڵ تا بمێنمەوە یا بچمە ببم بە کۆمبارس و بچمە پشتەوەی ئارەزوی خۆتە بەس لێرەیابیت باشترە ورەیەەکە وازان بەجێت بێڵم تۆزێک ئەتوانی هەڵسوڕیت و ئەوە یەک دەنک موشکیلەم نییە چۆن ئەفەرمی ئاوە. وەکوونەی کوون کونا جەرگم لە تاو هیجرانی تۆ بۆیە بە سۆزی نەی دەسووتێم و بە ناخمەی نەی دەناڵێنێ. ئەمانەی موتریبی مەجلیس بە حەقی تاری ڕوحانی بەڵا بێ ناغمەکەی سازت کە ئاوی هاوری هیجرانە. ئەتۆ ئەی ڕۆحەکەم ساقی ئەتۆ ئەی عومرەکەم موتریب پەیان پەی لێ دەچەن گونەی دەمادەم بێنە پەیمانە بە تیری غەمزە بم لاوێنەوە زوڵف لە گەردن کە بەسەر هاتوومە مەیدانت بە دڵ بۆت بوومە نیشانە. خۆشەویستان زۆر جار پێم ئەڵێن تۆ زۆر ئەچیتە سەردار بەس کێشە چییە ینی من ئەگەر کێشەیەکیش هەبێ ڕێگە کێشەکە بۆ خۆم بێ بەس ئەوانە مشکلە کاسنە سەر کورسی کەسنە سەر کورسی و نایانە خوارەوە من تاوگێمە سەردارەکە و دوایی دێمەوە خوارەوە ئاوەدان بێ بارەی گەورە. کاک سەردار زۆر باسی چاکە و پیاوەتی و سەغاوەت و مشوور خواردنی جەنابت دەکرێت ئەمە پەیوەندی بە چیەوە هەیە خۆت هەروە حەزەکەیت هەچەنە دەڵێن کاک سەردار یەکێکە لە پیاوەماند و کەسەکانی کە لە ڕابردووە مەسەرەن شۆڕشی کردووەوە یەکێک بۆ لە فەرماندەکان و ئێستاش یەکێکە لە مشورخۆرەکان و خۆ ئەگەر خوان خواستە شتێکی لێوێ ئەو کاتە ینی ئەم مەتیقەی سویلە زەرەرمەندێکی باشە بێ قسەکە لەسەر لەسەر چییە ینی بۆ ئاوا چی عرزکەم وا نییە کە ئەو هەموو وینەی منەکەن بەڵام ئەم هەموو وەسپە بەس من لەبەرەوەی کوڕی ئەو پیاوە بووم حەز ناکەم هەتا من هەبم شوێنەکەی چۆڵ بێت هەر لەبەر ئەوەیە و لەبەر خزمەتی وڵاتگەی و خی گەورەش هەر دروستی کردوین بۆچی دروستکردن هەر بۆ دروستکردن بۆ سەر ئەرزە خزمەتی ئەم سەر ئەرز و خەڵکی ئەم سەر ئەرزە بکەین ئەگەر پێمان بکرێ ئەوەی پێشمان نەکرێ ئیترەوە دەسەڵات نییە. باشە با بزانین ڕابردوو چیت هەیە ینی ئەو ڕابردووە کە هەیە وەکو چی لە قوربان؟ بارەی سەرو مەسەلەن بۆ نمونە بارەی گەورە ببورە بەڵێ. لە بارەی گەورەیە مەسەن بۆ گەنجیت لێرە بووە مەسەلەن چ ئیش و کارێکت قوربان کردووە و من پێش پێشمەرگایەتی و ئەوانە. هەر لە مناڵیەوە تەقریبەن تا 67 و ئانە لێرە بووم لە 67 چوومە سلێمانی مەکتەب دوای مەکتەب دوای شەش شەشی بڵێم سەرتایم تەواو کرد و ئیتر کاتی عسکەریم هات نەبوومە عسکەر بوومە پێشمەرگە پێشمەرگەی شۆڕشی ئەیلول باشە تۆ بەشداری هەردوو شۆڕشەکە کرد بەڵێ شۆڕشی نوێ و بەڵێ شۆڕشی بەڵێ ئەیلول، وانییە؟ ئەرێ وەڵا بەڵێ باشە چەند ساڵ پێشمەرگاتی وەڵا قوربان لە شۆڕشی ئەیلول لە 71ەوە بوو تا کۆتاییکەی بڵین تا 75 کۆتایەکەی لە شۆڕشی خۆشمان وەرە لە خزمەت باوکما لە 78ەوە ڕۆشتین ئیتر بە ماڵ و مناڵیشەوە ڕۆشتین خێزانەکەمان بردە گەرما و خزمان لە گەرما و هەن کوردستان ڕۆژهەڵاتە لەوێ بووین تا 83 من پێشمەرگەم 83 چوومە دێیەک هەیە لە بەوزان بەوزان زانی شارباژێڕە لەوێ بووم تا وەزعی شەڕی عێراق و ئێران ئیتر تا ئینتیفازە ئینتیفازە کە هاتوومەوە ئێرە هەر لێرەم و زستانە جارجار ئاوا تا سلێمانی ئەچینەوە و دێینەوە بۆ ئێرە و باشە بابزانم ئەی ئەی لێرە چیت هەیە بە چی و مەشغوڵی لێرە؟ وەڵا لێرە ئەم باخ و باخەمان هەیە لە بەردەم چاکە چاو لێتی جەنابت و بەڵێ بەڵێ. ئیتر ئاوا حیوان و میوانی جارجار بە خێوەکەین و بۆ بژێوی خۆمان و باشە تۆ هاتوچۆی شارێک ینی حاصل بدەن لە شار هەیە و دیسان بەڵێ لێرە بەڵێ هەیە. من کوڕەکەم لە شارە خانوویشمان لە شار هەیە ئیتر زستانان ئەگەر وازمان لێ بێنن لێرەی وازیشمان لێ نێن مەجبوری بچینەوە بەلایەن. بابزانم چی یادەوەریی خۆشت هەیە لەبارەیەوە وەختی خۆی شتێکی خۆش مەسەلەن بۆ من هەر لە مەوزوعی ژنهێنانەوە بیگرە هەتاکو ئەو مەوزوعی بابەتانەی کە لە ڕابردووە لێرە هەبوو چوزانم شین و شایی هەمیشە مەسەلەن بۆ من شتی خۆش ناخۆش. وەڵا قوربان جا خۆ ئێمە هەمیشە لەگەڵ خەڵکی ئەم گوندە بە تایبەتی گوندەکانی کەش بەڵام لەگەڵ ئەم گوندە هەر ئێمە کەسێک بووین تێکەڵاو بووین ئیتر بەخوای یادگاری خۆشیش هەیە و ناخۆشیش هەیە و. باشە لەگەڵ دێیەکانی دەوروبەرتان چ ئەوانەی کوردستانی ڕۆژهەڵات چ ئەوانەی دەوروبەری بڵێن هەر کوردستانی ئەم دی و تا چەند خزم و خزمایەتی و ژن و ژن خواز کەسایەتیمان هەیە بەڵێ قوربان ئێستا من خێزانەکەی من دایکی خەڵکی کوردستانی ڕۆژهەڵاتە خەڵکی گەرماوە خەڵکی گەرماوە بەڵێ ئەم دیانەی دەوروبەرتان چۆ چوێن ینی دەیەکانی دراوسی بەسەرم بۆن من هەر کوردستانی خۆمان کوردستانی خۆمان شیوەکەڵە لێرەوە لە ڕۆژهەڵاتەوە لێبارەی بچووکە ئیتر بەولاتریشەوە تیمار و مسەکە لێرە بەولا شیوەکەڵەوە سیرینە مێرگان و سیرین و نەڕەسو و بەسکان و نۆڕک و سوورەبان و ئەوە ڕیزە دێیەکی سیوەیلی پێڵێن. تا ئەم ڕێگایە ئەچێتەوە بۆ لای پێنجوێن و. بەڵێ بەڵێ ئەشچێتەوە پێنجوێنیش. هەستەکەم تەنورەکە تۆزە گەرمە. بەڵێ گەرمە ئەرێ وەڵای. ئەوە چۆنە ئەوە نانەکە ئاوا درێژەی کەن؟ وەڵا ئیتر ئاوا بەم تیرۆکەی ئەیکەینەوە و درێژ بێ و ئیتر جوان و خۆی هەر جاران هەر ئی درێژیان نەکرد بە بەڵێ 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 مایەکەشتان درێژ دروست کرد بەڵێ بەڵێ ئەرێ وەڵا ئەو کەس هەیە ئێستا دروستی کای بم خۆ دروستی خۆمان دروستیەکەی خۆتان دروست بەڵێ ئەمە تۆ پێم بڵێ لە شارەوە دێن ئەمە ئەکەن یا هەر بۆ خۆتان حەزەکەن دایمە لێرە ئەم جۆرە نانە بکەن هەر خۆمان لە لێرین هەر خۆمان ئەم نانەیەکەین باشە کەوا ئەمە وەزای لە شارەوە هاتوون ناخەیر ناوەڵا لە شارەوە ئەم خوشکەم نەبێ لە شارەوە هاتووە دە یارمەتی من هەیە لەشی ساغ بێ ئارە وەڵا لەشی ساغ بێ تۆ هەر بەدایمی لێرەی؟ من هەر بەدایمی لێرم ئەی چۆن باشە ئەنی دایمە نانی تەنورەکەی ئەی چۆن نانی تەندورەکەی نانی ساجەکەین کولێرە ئەەکەین باشە لەشتا ساغ بێ ئەی چۆن ئەوە لە کەیەوە ڕێکەوتون ئاوا ینی لە سەعات پێنجی بەیانی و ڕێکەوتوین. ئارەوەڵا تەنورەکەت لە کەیەوە داخستووە؟ هەر پێنجی بەیانی ڕامان خست دامان خست هەتاکو دامرێت و ئای تا دامرێ و تر دەستمان کە بەناکردنی کردووە تا لێ نەبینەوە دەسەڵ ناگری ئەو جاران ئەو دارە پێیانە بوو کۆڵۆژ نازانم ئێستا چ هەر کۆڵۆژی پێڵێت تەنورەکان پێتە گۆرەدا بەڵێ بەڵێ ئارەوەڵا نانەکەش هەر بەوە لێ کرد ئای چۆن ئارەوەڵا یاخوا لەشتان ساغ هەر بەوەی بەقوربان با بزانم لە سەرەتایە هەموو هینەکانت کردووە بە هەنگوت؟ بەڵێ بەڵێ کردومە بەڵێ هەویرەکەم کردو بە گون کۆن جارەوە کونێ وردە وردەیکەی نەوانێ بۆیە گەر جوان دەرچێ نانەکەی مەبەستمەوەیە کردوتە ناو لایلۆنەکە بۆی بکەوێتەوە بەڵێ بەڵێ بۆی ئەگەر جوان گونکەکە هەڵبێتەوە نێو نانەکەی جوان بێت باشە ئەبینم نانەکە تۆزە بۆرەوەی مەسەلە چییە؟ مەسەلەی ئاردی جۆمان تێکردووە بە قوربان ئێساڵن ئەم ئاردە سپیە خراپە بۆ خواردنەکەی کەپەکی بەڵێ بەڵێ کەپەکی زۆرتر تایە ئاردی جۆ سپاس دەکەم بەڕێز یاخوا ئێوەش بەخێرن سەر چاو تۆ هەمووی تۆیەکەیتەوە و ئەویش بەس پێوەیە دا بەڵێ بەڵێ بەسەر جاری وایە ئەوەی کاتەوە جاری من وایە منێک کەمانێ ئەو پێوەیە دا من پێوەی دێن وەکو یەک باشە جاری وایە هەندێک ژن بە هەندێک تیرۆک ڕادێن بە تیرۆکی تر پیان ناکرێت من کێشەم نییە لەگەڵ هیچ پنە و تیرۆکێکە ئاوا پنە و تیرۆک من چنکێکم نانەکەم بۆ هەر کەسێک کە بڵێ نانمەوێ من نانی بۆکەم بۆیە ئەگەنا ئیوا بەبێ پنە و تیرۆکی خۆی بۆی ناکرێت. بەڵێ من کێشەم نییە لەگەڵ پنە و تیرۆکی هیچ کەسێکا. کاک بایە با جارێ لە لەم هێنەوە لەم کێو و دۆڵ و شاخانەوە دەست پێ بکەین با بزانین ئەم دەوروبەری بارەی گەورە هینەکانی ناوی چییە دەوروبەری شاخەکانی و کێوەکان و باوڵەن ئەو هێنانێکە هەیە ئەو دۆڵ و شاخانە ناویان چی بەڵێ سەرەتا بەخێر بێن سەر چاو سپاس بەخێر بێن یاخوا ماندوو نەبن هیوادارم بەردەوام بن و ماندوو نەبن لە دێ بەدێ سپاس دەکەین وەڵا دیارە لە کوردەواریە لە هەموو گوندەکانی کوردستانا هەر شوێنە و هەر باسکە و هەر مووچەیە و هەرەوە ناوێکی هەیە. ئەم گوندەی ئێمەش بەدەر نییە لەو ناوانە مەسەلەن بۆ نموونە ئەمە بناری شاخی سوورکێوە ئەوە بناری شاخی سوورکێوە ئەو لاپاڵە نزاری پێڵێن ئەمە سووتووە ئەمە ئەسحابە ئەمە سڵامەتە بۆ سەرەوە لوتکەی جیای کا عەلی پێ ئەڵێن. سنووری جوگرافیای گوندەکەشمان ئەو دیومان بارێ بچووکە، بارێ بچووکە، تیمارە، موسەکە، شابەدینە. بەم لامانەوە ئەوە شیوەکەڵە، مێرگانە، سیرینە، بۆسکانە، نەڵەسووە، ئاوا ئەڕۆیتەوە بەرەو نۆڕک و سوورەمەرگ. باشە با بزانین ئێستا دێکە ئاوەدانە خەڵکی تیا ئەمێنێتەوە یا مثلەن گوندی وا هەیە بە تایبەتی ئێستا بڵێن کاتی ئیش و کار و ئەوانەیە قەرەباڵغە بێتەوە زستانان کەمە بێتەوە نازانین سروشتی بارێش هەر وایە. بەداخەوە لەو ساڵانەی ئاخریا سنووری ئێرەش وای لێهات خەڵکەکە کۆچی کردەوە بۆ شار ئێستا هاوینان هەندێک ماڵی تێدایە بۆ زەرعات و بۆ کاری حەیوانداری زستانان بەداخەوە ئەوانی کەش دێنەوە بۆ سلێمانی. ئەی با بزانین ژیان و ئیش و کاری خەڵک لێرە بە زۆری چییە؟ وەڵاهی ژیانی خەڵک لێرە زیاتر لەسەر حەیوانداریە خەڵک ئەوەی کە بمێنێتەوە کەسابەت بکا زیاتر حەیوان بەخێوەکە و بەداخەوە برادەرانی پاسەوانی سنووریش ئەم مەنتیقەیان قەدەغە کردووە ئەگەر خەڵکێک کاسپییە بکا یان مەسەلەن حەیواندارییە بکا یان بە وڵاخ بارێک بەرێ بۆ سنووری ئێران چونکە ئێمە لەگەڵ ئێرانا سنوورین ڕاست هەر شاخی سوورکێومان بینە بەڵێ سوورکێو بەو دیوە کوردستانی ڕۆژهەڵات کوردستانی ڕۆژهەڵاتە بەم دیوە کوردستانی باشوورە باشوورە بەڵێ با بزانین ئەی لەگەڵ دێیەکانی دەوروبەرتان مەبەستمان ئەم دیوە. بەڵێ. خۆ لەسەر چوزانم مەرعە و ئەو شتانە مەشاکیل و شتان نییە. نا سوپاس بۆ خوا ئەتوانم بڵێم لە کوردستانا تاکە گوندین ڕەنگە شکور زۆر گوندی کەش هەبێ بەڵام لە سنوورەکە تاکە گوندین کە نمونەیەکی پێکەوە ژیان و خۆشەویستی و تەبایی لە ناوماندا هەیە هەتا ئێستا هیچ کێشەیەک لەسەر زەویزار لەسەر مەرعا لەسەر ئەوە دروست نەبووە. باشە ئەی ئاوی بارێ هەر تەنها بۆ خۆیەتی یا گوندی تریش سوودی لێ وەرەگرن؟ ئاوی بارێ سەرچاوەی بارێمان هەیە کە بەهاران ئەتەقێ ئاوەکەی بەداخەوە ئەمساڵ بەهۆی. وشکە ساڕی و نەبوونی بارانەوە ئاو کەمە ئەم ئاوی بارێ گەورە ئەڕواتەوانێ ئەچێتەوە سەر چەمی کەنارێ. باشە مەبەستمەوە بوو دێ تریش ئیسفادەی لێکە سوودی لێ وەرەگرن هیچ دێژی تر هەیە نەخێر لەم سنوورە نەخێر بۆ خوارەوە هەتا نۆڕەباب نەخێر باشە لەگەڵ وشکە ساڵیە با بزانین باخ و باخات هیچ فەوتاوە مەسەلەن هیچ وشک بووە یا هەتا ئەم لەحزەیەش ئەوەندە ئاوە ماوە کە فریا بکەوێ و باخ و باخاتەکە وشک نەبێ؟ وەڵا سوپاس بۆ خوای گەورە ئەمساڵ ئێمە باشین لەناو خۆمانە تەباییەکمان تیا هەیە کە نەمامەکانمان وشک نەبن بایی ئەوەنە ئاومان هەیە کە نەماممان وشک نەبن بەڵام زەرعات نەکراوە زەرعات نەکراوە تەنها لەبەر بێبارانی و لەبەر وشکە ساڵی بۆی نەمامەکان وشک نەبن سواز بۆخوا وشکیش نەبوو. باشە ئەگەر ئاو هەبێ زرعات چیە کرێ لێرە؟ ئەگەر ئاو هەبێ مەسەلەن ساڵی ساڵان کە قەرەباڵغ بووە مەرەزەی تیا کراوە گەنم کراوە توتن کراوە خەیار و بێسان و ئەوە کراوە. باشە هاتوچۆکردنی ئەو ئەوانەی کە لە سلێمانین هاتوچۆکردن زەحمەت نییە تۆزێک ڕێگاکە دوورە تقریبا بۆ ئەوانەی کە دێنەوە سەر ماڵ و حاڵیان لێرە. وەڵا قوربان ڕێگاکە دوورە سەعات و چارەکێک تقریبا سەعات و چارەکی سەعات و نیوێگە بێت بەرەوەڵا زۆر زەحمەتە زۆر زەحمەتە بەڵام هەندێک هەیە ماڵەکان هەندێکیان دێنەوە هاوینان هەر لێرە دانیشن هەر لێرە دانیشن و هەندێکیش یینەوانێ جمعە و پێنجشەمان یینەوانێ و نەمام ئاوێن و گەڕێنەوە بۆ سلێمانی. باشە بابزانم وەختی خۆی زستانی ئێرە چۆن بووە ینی خۆ ئێستا بەفر و باران کەمە لە ساڵانی ڕابردوو بە تایبەتی لە هەشتاکان و خوار هەشتاکان باشەڵا بەفرێکی زۆر زۆرەباری بزانین زستانی ئێرە چۆن بووە. وەڵا مامۆستا زستانی ئێرە زستانێکی زۆر سەخت بووە. یەنی هەتا خەڵک بۆ دوو مەتر و ئەوە بەفر ڕۆیوە ئەگێڕنەوە ئەڵێن ساڵی 72 کە ڕێگا نەماوە بە کۆپتەر خواردن هاتووە بۆم دیاتانە چەندین پیاوی گەنج و بەتوانا هەستاون بەیانی ڕچیان شکانووە ڕێگا تەنها بۆ سەر کانیەکە بۆی بچن ئاو بێن و بێنەوە یان مەسەلەن چەند پیاوێک کۆبوونەوانێ ڕچیان شکانووە بۆ سەر گەڵا ئەکەن پاییزان بۆ حەیوان بۆ ئەوەی بچن تەختە گەڵا بێنن بۆ حەیوانەکان یعنی ئەوەندە بەفر باریوە زستانەکانی زۆر سەخت بووە لێرە ئاوێکی زۆر بەفرێکی زۆر زۆریش ئاوەتە وەرە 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 دەی چۆنیت تۆ ناو چییە؟ ئارما ماشەڵا ناوەکەش زۆر خۆشە ئەو بۆ ناوەکەمان نەگۆڕینەوە لەگەڵ بنا منیش ناوم پەیوەندە ناوی منیش خۆشە باشە دەستکەرە ناو هینەکە بابزانم چی بۆ دەرەچێ باشە یەک دانت بەسە ئیتر ناوێ باشە زۆر باشە تۆ ناو چییە؟ ماشاءله تو دادی ئافرین وەرە بە قوربانی بم وەرە توش وەرە ئافرین بۆ تۆ ئەی تۆ ناو چییە؟ ها؟ داریا و خەپا؟ بەڵێ خۆشەویستان بەم شێوەیە لە ناوچەی سیوەیل و لە گوندی بارەی سەرووەوە کۆتاییمان بە ئەڵقەی ئەمجارەمان هێنا تاکو ئەڵقەیەکی دیکە و تاکو گوندێکی دیکە هەمووتان بەخوای گەورە ئەسپێرین خواتان لەگەڵ. من و یادی سەحەر یاران عەجایب بێ قەرارێکی بەسەر گەردانیە هەردوو دڵێ مەشغوڵی کارێکین ئازیزەی فەلەگەی ئازیزە.